ویلایەتی هەڵبەش. ئەمڕۆ chapter ێکی نوێ دەست پێ دەکەین، chapter ی دووەمە لە سمستەری چوارەم کە باسی bridge circuit ەکان دەکەین، bridge circuits and their applications. پێم وابی تا ئێستا کە ئەو جۆرە circuit ە کە بێتە بەرچاوتان شتێکی نامۆ بوو ڕەنگە لە بەرچاوتان ئەو شێوەیە. سەرچاوەکە لێرە بێت. Galvanometer ێکی لێرە بێت. ئەو circuit ە کە بەرچاوتان زۆر زانانیە، هەر circuit ە لەم شێوازە بێت، شێوازی بەستانەکەی بەم شێوەیە پێی دەڵێن bridge circuit، circuit ی جسری بە کوردی با بڵێین جسری، جسری پێ دەڵێن پرد. Bridge circuit. دێ لەم chapter ئێمە باسی ئەو circuit انە دەکەین کە چۆن بتوانین analysis ی لەوە بکەین و لە هەردوو سەرچاوەی DC و AC. ئەمان application یان تەواو جیاوازە لە DC لەگەڵ AC. ئێستا دێین لە ئاسانەکەەوە دەست پێ دەکەین کە DC یە. ئەگەر DC تێگەیشتین ئەو کاتە ئاسانتر دەتوانین ئێمە لە AC تێبگەین. Bridges are often used for the precision measurement of component values like resistance, inductance, capacitance, and etc. واتە ئەو bridge circuit انە بەکاردێن لە بۆ پێوانەکردنی بڕی هەرێکێک لە resistance بێ، inductance بێ یان capacitance بێ یا هەر component ێکەوەی کە بتوانین بە شێوەیەکی دقیق و ورد قیمەتەکەی قیاس بکەین. یعنی bridge ە بەکاردێنین لە بۆ پێوانەکردنی قیمەتی هەرێکێک لەوانە. The simplest form of a bridge circuit consists of a network of four resistance arms forming a closed circuit as shown in figure. سادەترین circuit ئەگەر بێین باسی بکەین ئێمە لە bridge circuit پێک دێ لە circuit ێکی چوار قۆڵی. قۆڵ مەبەستمان ئەوەیە هەر یەکێک لەوانە قۆڵی پێ دەڵێن. ئەو circuit ە هەمان ئەو circuit ەیە، ئەوە هەمان ئەوەیە، تاکە جیاوازی ئەوەیە کە با بڵێن ئەلێرە ئاوا لار بوویتەوە لە دوای یەک بەستراوی لێبخانەتەوەشە. ئەجە ئەوە غەڵەتە، galvanometer نابێت ئەوە ببەسترێت. Galvanometer دەبێت ئەمە شێوە ببەسترێت لە دوو point ەکەی تر. ئەگەر بێت و سەرچاوە لێرە ببەسترێت دەبێت galvanometer لەولا ببەسترێت بە پێچەوانە یەکتر عادەتەن. باشە لێرە چۆن بەستراوە گەر تەماشاکەین ئەو لێرە ناوی لێناوە detector، detector یان galvanometer فەرق ناکات. گرنگە device ێک هەبێتن تەزوو لە نێوان ئەو نقطەیە لەگەڵ نقطەیە کە بۆمان بخوێنێتەوە، زانین تەزوو ئایا لە نێوان دوو نقطەیە دەڕوا یان نا. ئەزە ناوی galvanometer ی لێ دەنێی، ناوی ammeter ی لێ دەنێی یان detector ی لێ دەنێی، هەر ناوێک بێت. گرنگ ئەوەیە device ێک هەبێتن ڤۆڵتی ئەو دوو point ە یان تەزووی نێوان ئەو دوو point ەمان لێ بۆ بخوێنێتەوە. طبعا دەتوانین ئەو شکلە بەم شێوەیە بنووسین، بەس دێت دەکەین ئەو بەرگرە ڕاستکەوە لە شوێنی خۆی، ئێرە تۆزێک فراوان کە ڕێک شکلەکەی ئاوا لێ بێت. تەوەخوا دەکەین سەر بەرچاوتان چۆنە. یان ئێستاکە ئەو دوو خاڵە نەفسی خاڵە یان نا، ئەوە بیکە دەبێتە bridge circuit. ئەوەش هەر bridge circuit ە، ئەوە سادەترین جۆری bridge circuit ە کە پێک دێ لە چوار قۆڵ، باڵە قۆڵی یەکەم، دووەم، سێیەم، چوارەم. ئەو شکلەتان لەبەر چاوی دایمەن کە bridge circuit لە چ پێک دێت. یەکەم جۆری bridge circuit لە DC کە دەخوێنین پێی دەڵێن DC Wheatstone bridge. ئەوەتان ساڵی پار ڕەنگە خوێندبێ لە مەرحەلەیەک و نازانم تەجروبەتان لەسەری کردووە یان نا. دێین ئێمە باسی DC Wheatstone bridge دەکەین. The most common and simplest bridge network to find the resistance is the DC Wheatstone bridge. واتە باوترین و سادەترین bridge circuit کە دەتوانرێت بەکاربهێنین بۆ دۆزینەوەی بەرگرێکی نەزانراو پێی دەڵێن Wheatstone bridge. یعنی لەوە چی بەکاردێت Wheatstone bridge؟ لە بۆ پێوانەکردنی بەرگریی نەزانراو، unknown resistance. This bridge is used where small changes in the resistance are to be measured like in sensor applications. هەروەها دەتوان bridge circuit انە دەتوانین لە sensor application بەکاربێت لۆ چونکە گۆڕانکاریی زۆر بچووک لە بەرگرەکان ڕوو بدا ئەو bridge circuit ە هەستی پێ دەکات. ئێستا دێین باسی دەکەین کە مەبەستمان چیە کە دەڵێن هەستی پێ دەکات. لەبەرئەوەی گۆڕانکاری بچووک هەست پێ دەکات دەتواندرێت بەکاربێت لە sensor لە حەساسەکان بەکاربێت وەکو حەساس. This is used to convert a resistance change to a voltage change of a transducer. یان ئەو circuit ە دێت چ دەکات؟ دێ ئەو گۆڕانکاریەی کە لە بەرگرەکە ڕوو دەدا تەحویلی دەکاتە سەر چ؟ تەحویلی دەکاتە گۆڕانکاری لە ڤۆڵتیە لە transducer ەکەی. Transducer مەبەستمان چیە؟ مەبەستمان ئەو جیازەیە کە sensor ەکەی تێدایە. ئەمە circuit ی Wheatstone bridge ە ڕێک هەمان ئەو شکلەیە لە چوار بەرگر پێک دێ، بەرگری یەکەم، دووەم، سێیەم، چوارەم. لە نێوان دوو نوقتە سەرچاوەمان هەیە، دوو نوقتەکەی بەرامبەری دەبێ galvanometer مان هەبێ. A Wheatstone bridge consists of four resistors. لە چوار resistor پێک دێ Wheatstone bridge. That are connected in the shape of diamond. لە شێوەی چ پێک دێ؟ شێوەی diamond دروست دەکات. Diamond. With the supply source and indicating instrument as shown in figure. لە چوار بەرگر و سەرچاوەک و measurement device ێک یان با بڵێن galvanometer ێک پێک دێت. This bridge is used to find the unknown resistance. لە بۆ چ بەکاردێ bridge ە؟ لە بۆ دۆزینەوەی unknown resistance، بەرگرێکی نەزانراو. Very precisely، زۆر بە دەقیقی. چۆن ئیشەکەی دەکا؟ By comparing it with a known value of resistance. دێ مقارنەی قیمەتەکان دەکا لەگەڵ بەرگری زانراو، یعنی لەو circuit ە، لەو bridge circuit ە ئەمە دەبێ چوار دانەیە وەنیە؟ دەبێت سیانیان قیمەتەکانی زانراو بێ، هەمان بێ، ئەو دەتوانین قیمەتی چوارە ببینینەوە. باشە بەچێک بە بەراوردکردنی قیمەتەکان. In this bridge, null or balanced condition is used to find the resistance. دائما لەو circuit انە کە دەمانەوێت قیمەتی بەرگرێژی نەزانراو ببینین ئێمە condition مان هەیە، دەبێت balanced condition مان هەیە، دەبێت ئەو balanced condition ە جێبەجێ بووبێت، دەبێت circuit ەکە balance بێت. ئێستا تێتان دەگەرم مەبەستم چیە balance. ئەگەر balance نەبێت قانونەکە لەسەری جێبەجێ نابێت. For this bridge balanced condition, voltage at point C and D must be equal. ها condition ەکە چیە کە دەڵێن balance بێ؟ دەبێت ڤۆڵتی لە point ی C و لە point ی D یەکسان بێت. باشە circuit ەکە بکەنەوە. Point ی C چێندەرە؟ ئێرەیە. Point ی D ئێرەیە. یعنی ئەگەر ئێرە ground بێت، ئێرە ground بێت، voltmeter ێک بێنە لە ground لەوە point ی C قیاس کە ڤۆڵتەکەی ناو بنێ VC. و لە هەمان کات لە ground لە بۆ D ش قیاس کە بە voltmeter ناوی بنێ VD. ئەگەر bridge ەکە balance بێ ئەو دوانە یەکسان دەبێ یەکسان. ئەگەر یەکسان نەبوون یعنی bridge ەکە balance نییە. واضحە قسەیە؟ یعنی چ ڤۆڵتی ئێرە یەکسان بوو بۆ ڤۆڵتی ئێرە. ئەگەر ammeter ێک دابنێن ستە زۆکەنەوە دەخوێنێتەوە. تەزوی ورد. تەزوی کچکە. تەزوی کچکە. چیتر سەرشەکە لەسەر. لە نێوان دوو point ی ڤۆڵتی یەکسان بۆ ammeter ێک دابنێن ستە زۆکمانەیە. نە قیمەتی تەزوەکە چەندە؟ دەبێت چەند بێت؟ دەبێت یەکسان. یەک قیمەت نێوان دوو point خۆی تەزوو چییە؟ چێ دەزانێت؟ چێ تەعریفێش تەزوو دەکات؟ تێپەڕبوونی current یا current. تەزوو چۆن دروست دەبێت؟ جوڵەی ئەلکترۆن. جوڵەی ئەلکترۆن. ئەلکترۆن چۆن جوڵە دەکات؟ بەو ڤۆڵتێک کە دەگەینی. بەو ڤۆڵتێک کە دەگەینی. ئەی لە ناوچەی ڤۆڵتی بەرز بە ناوچەی ڤۆڵتی نزم نییە؟ دەبێت سفر بێت. چونکە ڤۆڵتیان یەکسانە. کە یەکسان بوو کەواتە ئەلکترۆنەکان. هاتوچۆ ناکەن لە نێوان دوو point ی ڤۆڵتی یەکسان. دائما لە ناوچەیەکی ڤۆڵتی بەرز دێتە ناوچەیەکی ڤۆڵتی نزم و potential ی بەرزەوە potential ی نزم. بەڵام ئەگەر دوو point مان هەبێ هەمان ڤۆڵتیان هەبێ دەبێت گەلڤانۆمیتەرەکە چەند بخوێنێتەوە؟ صفر. لێرە دەڵێن چە؟ Null condition. Null یعنی صفر، condition ی صفر. بەڵێ عوسمان واضحە قسەکە؟ ئێستا بێ لەسەر ئەو circuit ە VC دەکاتە چی؟ VC ببینین. چه قانونی VC بۆ ئەگەر ئەوە E بێ لێرە سەرچاوەکە E بێ ڤۆڵتیس point ی C دەکاتە چی؟ دەکاتە ڤۆڵتی سەر کامە بەرگێ؟ چ بەرگرێک تێ لە نێوان point ی C و ground دەکات؟ R 1 R R R 2. تەماشای لە نێوان point ی C لەگە ground ئەوانە هەموو یەک line ەوە نییە، هەمووی connect یەکتری. کەواتە تو ڤۆڵتمیتەر لەسەر بەرگری R 2 دانایە. V R 2 دەکاتە چ؟ لەو circuit ە ئەها circuit ەکە تۆزێک بینە بەرچاوتان. ئەمە سەرچاوە خوانەیە، سەرچاوەکی ڤۆڵتیە، ڤۆڵتی دەردا و دوو نقطەیە وایە؟ ئەو دوو نقطەیە. کەواتە تەزوو لێرەوە دێ، هەمان تەزوو بە هەردوو بەرگردا دەڕوا یان نا؟ لۆ چونکە تەزووی ئەوە صفر بوو، VC کە یەکسان بوو بە VD یعنی تەزوو ئەوها دەڕوا، تەزوو ڕێک ئەوها دەڕوا. تەزووی ئێرە چەندە؟ I صفرە. ئەگەر ئەو دوو بەرگرە یەک ڤۆڵتیان هەبێت لەسەر چاوە تەزوویان یەکسان بێت، چۆن دەتوانم ڤۆڵتەکەی دیاریکەم سەر بەرگری چەند؟ قانونی voltage divider نییە؟ دەکاتە چ؟ E R2 لەسەر R1 plus R2. تۆشە با بتەن ئاسانتر کەم ئەو circuit ە تا ئەو قانونە بکەن. ئام چۆن نووسەکە؟ ئەو هەنە. ئەوە R2 ئەوە R1 R1 R2 ئەوی تر ئەو R3 ئەو R3 ئەوە R4. هەردووکیان یەک سەرچاوە هەیە. ئەوە ئیە. ئێستا ڤۆڵتی سەر ئەو دوانە بەیەکەوە یەکسان نییە بە ڤۆڵتی سەر ئەو دوانە؟ یەکسانیش نییە بە ڤۆڵتی سەر چاوە؟ کەواتە هەر یەکەیان بە جیا قانونی voltage divider ی سەر جێبەجێ دەبێت. ئەنێ وا دابنێ ئەوە ڕەشکەوە ئێستا ئەوە ڕەشکەوە ئەگەر با هیچ ئینسان بۆ نەبی V R 2 دەکاتە چی؟ ناکاتە E R 2 لەسەر R 1 plus R 2. بە هەمان شێوە گەر ئەوەشمان هەبێ ئەوەش بە جیا ئەو R 3 R 4 ئەوەش بە جیا قانونی voltage divider ی سەر جێبەجێ دەبێت. VC دەکرد چێنە؟ ئێرە VC بوو، ئێرە VD. ئەی VD دەکاتە چی؟ E R 4 لەسەر R3 VD دەکاتە E R 4 لەسەر R 3 plus R 4. دەبتن لە امتحان ئەمە وەرسم بکەی؟ چۆن؟ لە جیاتوێ؟ تیادی. ئەی نووسراوە هاوی دەنووسرا. ئەخە ناوی bridge circuit ە، لەوێ شێوەی bridge. یان شکلێکی تایبەتی پێدراوە ئەوە. لۆ بۆ یەکەم جارتانە. هەرکردن زۆر قورسە. نا، ئەخە زانکۆ یەکەم جارتانە بەرکەوتتان دەبێت لەگەڵ circuit ە، لۆیە زەحمەتە. ئێستا با بچینە ناو بابەتەکە، ئاسان دەبێت پێشتان. ئەوە زەحمەت نییە. کەواتە ئێستا بێم condition ەکە لەسەر ئەو دوو پشتە جێبەجێ بکەم. گوتم VC یەکسانە بە VD، وایە؟ یعنی دەتوانم بڵێم VC minus VD دەکاتە چەند؟ دەکاتە صفر. وەرە لێ چەند دەکە؟ VC چ بوو؟ E R2. R2 لەسەر R1 plus R2 یەکسانە بە E R4 لەسەر R3 plus R4. ئێستا E لەگەڵ E دەڕوایە نا؟ کەواتە لە بۆ دۆزینەوەی قیمەتی بەرگر نەزانراوەکە هیچ پێویستمان بە قیمەتی ڤۆڵتی نییە. ها؟ ڤۆڵتەکان لەگەڵ یەکتر ڕۆیشت. ئەو equation ەی تۆزێک ڕێک بێکەم، ئەوەی جارانی وێکەم، ئەوەش جارانی وێکەم. دەکاتە چی؟ دەکاتە R2 یەکسەر با جارانی بکەم. R2 R3 R2 R4 یەکسەر بە R1 R4 plus R2 R3 plus R2 R4. ئێستا R2 R4 لە هەردوو لای هەیە یان نا؟ لەگەڵ یەکتر دەڕۆن. ئەو لەگەڵ ئەوە ڕۆن. چی ماوە؟ R2 R3 یەکسانە بە R1 R4. ئەو equation ە دەتوانین بەکاربێنین لە بۆ دۆزینەوەی قیمەتی بەرگر، هەر بەرگرێک لەوانە کە نەزانراو بە مەرجێک سەرەکی تر زانراو بێت. یعنی لەو set ە بەرگرێک بە نەزانراوی دابنێ، بۆ نموونە R1 بە نەزانراو دابنێ، R1 دەکاتە چ؟ ناکە R2 R3 لەسەر R4. ها بەس ئەو مەرجەتان لەبیر نەچێت، دەبێت چ بێ؟ ئەوە چییە؟ ئەوە پێی دەڵێن balanced condition. دەبێت ئەوە بێت، ئەو condition ە هەبێت، ئەو جەی equation ە ڕاستە. ئەگەر bridge ەکە balance نەبێت ئەو equation ە ڕاست نییە. واضحە؟ لێرە ئەو slide ە ئەمانەوەیەکە کردم. Voltage at point D دەکاتە ئەوە، ناوی ناوە RX بە نەزانراوی دانایە R یەکەکە. هەندێک لێکوانەکە R یەک بە نەزانراو دابنێ، وا دابنێ RX. باشە؟ دەبتە چی؟ دەبتە E RX لەسەر R3 plus RX. یان لەو slide ە دەتوانن circuit ەکە لە خۆتان بکێشنەوە، R لەباتی R یەک بنووسن RX. باشە؟ VC یەکەش دەکاتە، طبعا لێرە R4. R4 بە نەزانراو دانایە، R4. VC دەکاتە E R2 لەسەر R1 plus R2. یەکسانیان کە بە یەکتریان با بڵێن لێک دەرکردنیان کە بکاتە صفر، هەمان ئەو equation ێکی کردم. VCD یەکسانە بە صفر، ئەو دوانە لێک دەرکە، E لەگەڵ E دەڕوا، چ دەمێنێ؟ RX ەکە دەکات R2 R3 لەسەر R1. یعنی دەتوانم بڵێم لێرە R4 دەکات چ؟ R2 R3 لەسەر R1. دەگەیشتن تا ئێرە؟ بزانید unbalanced condition لە بۆ چ بەکاردێت. The unbalanced bridge is used to measure some transducer quantities such as strain, temperature or pressure. یعنی هەندێک جار ئەو bridge circuit ە لە بۆ مەبەستێک بەکارهاتیە، کاتێک کە دەبێتە unbalance، measurement ێکمان دەدات، شتێکمان لە بۆ دەخوێنێتەوە. یعنی کاتێک کە balance ە هیچی نەخوێنێتەوە، بەڵام کاتێک کە لە balance ەکەی تێک چوو ئەو کاتەوە دیارە quantity شی لە بۆمان خوێنێتەوە. دەکرێت وەکو strain measurement بەکاربێت، یعنی بۆ پێوانەکردنی strain یان پێوانەکردنی temperature، وەکو temperature یان thermometer بەکاربێت، یان وەکو pressure gauge بەکاربێت لە بۆ پێوانەکردنی زەخت. The bridge is balanced at a known point. Then the amount of deviation as indicated by the output voltage indicates the amount of change in the parameter being measured. یعنی کاتێک کە با بڵێن یەکێک لە قۆڵەکانمان کردە حەساسەکە، کاتێک کە balance ە ئەوە هیچ نەخوێنێتەوە، بەڵام کە لە balance تێکچوو بڕی ئەو ڤۆڵتەی کە بە point ەکەدا دەڕوا، لە C دەچێتە D یان لە D دەچێتە C، چمان پێ دەڵێ؟ دەتوانین تەحویلی ئەو quantity ەکەین کە دەمانەوێت قیاسی بکەینەوە. تەماشا ئەو circuit ە، ئەوەشە bridge circuit ە. تەماشا ئەوەیان bridge circuit ێکە، یەکێک لە قۆڵەکانی با بڵێن قۆڵی یەکەمی کراکە transducer. Transducer با بڵێن وەکو چی؟ با بڵێن تەرمۆمیتەرێکە لە دەستتا، باشە، یان با بڵێن alarm device ەکان هەیە کە دادەندرێت لە شوێنە لە بینای شتووە دادەندرێت، هەر لەسەر ئەوەی ئاگری alarm ی ئاگرەکان، بڵێن هی smoke ە یان هی گەرمیە یان هی غازە، هەر alarm ێک بێ دەکرێت لەو شێوەیە پێکهات بێت. یەکێک لە قۆڵەکان دەکرێتە حەساسێک، ئەو حەساسە با بڵێن بەرگرەکەی دەگۆڕێ کاتێک کە دووکەڵی بەناودا بچێت، یان دەکرێت بەرگرێک دابندرێت کە بەرگرەکە بگۆڕێ کاتێک گەرمی لێ نزیک دەبێتەوە، یان با بڵێن کاتێک کە ڕووناکی پێ بکرێت، وەکو ئەوەی لە photocell ەکان. Photocell چۆن ئیش دەکات؟ کاتێک تیشک بە بەرگرەکە دەکەوێت بەرگرەکە قیمەتی دەگۆڕێت، bridge circuit ەکە لە condition لادەدا، کە لە condition لایدا یعنی V out م دەبێت، V out کە V out م هەبوو کەواتە measurement م هەیە. لەو measurement ە دەکرێت شاشەکی ئەلکترۆنیکی بێخی قیمەتەکە پێ بڵێ، دەکرێت بۆ pressure پێ بڵێ، دەکرێت و بەس وەکو alarm دات نابێ جەرەسێک لێرە دادنێ کە بۆ بەناو داڕۆی جەرەس لێ دەدا. واضحە؟ بەڵام لە حاڵەت اعتیادی کە با بڵێن لۆ نمونە ئەوە وەکو fire alarm دانراوە، باشە، لە شوێنێک دانراوە کە ئەگەر دووکەڵ هەبێت smoke detector دانراوە، ئەگەر دووکەڵ هەبێت alarm ت بداتێ. چۆن دادەندرێت؟ بەرگرێک لێرە دادەندرێت لەو قۆڵە لەو transducer ە، ئەو بەرگرە کاتێک دووکەڵی لێ نزیک بووە بەناوی داڕۆی قیمەتەکەی دەگۆڕێ. ئەگەر قیمەتی گۆڕا bridge ەکە لە balance تێک دەچێ یان نا؟ کە balance ی تێک چوو یعنی چی دەبێت؟ یعنی ڤۆڵتی C یەکسان نابێت بە ڤۆڵتی D. تەزووی پێدا تێپەڕ دەبێت. تەزووی پێدا تێپەڕ دەبێت. کە تەزووی پێدا تێپەڕ بوو ئەگەر تو بێی جەڕەسێک لێرە دابنێ بەزەرێک دابنێ چ دەکاتن؟ جەڕەسی لێ بدات کە تەزووی پێدا دابنێ. کاتە ئاگاداری کردیەوە کە دووکەڵ هەیە لەم شوێنە. ئەزە لە بۆ هەموو مەبەستەکان دەکرێت لە بۆ غاز، کاتێ غازی بەناودا بچێت لە ماڵان کە دادەندرێت ئێستا حەساسیە دادەندرێت، ئەگەر بۆنی غاز بێ alarm لێ دەداوە نییە؟ بەم شێوەیە دەتوانین ئێمە bridge circuit بەکاربێنین وەکو sensor بەکاربێنین. تێگەشتن لە مەبەستمان؟ یعنی فکرەکەی زۆر زۆر ئاسانە، یعنی ئێستا بە خۆتان زۆر بە ئاسانی دەتوانن detector ێک دروست کەن کە detect ی ڕووناکیتان لەبۆ بکەن. Detect ی ڕووناکی چۆن؟ نوع بەرگرەک هەیە پێی دەڵێن LDR. دیتانە LDR قەت کەوتە بەرچاوتان؟ LDR بەرگرێکە یەکی بچکۆکەیە ئەوها خەریتە و شت LDR Light Dependence Resistance. لە حاڵەت اعتیادی تاریکیکە بڵێن تاریک تاریکیکە شتێکی لەسەر دابنێ بەرگرەکەی قیاسی قیمەتێکی هەیە، کاتێک کە تیشکی پێ دەکەوی بەرگرەکەی دەگۆڕێ. دەتوانانی بێ بەرگرێکی ئاوا دابنێ لەسەر بکرێت بە لە balance یکە بۆ قیمەتێکی پێویستێکی balance بکرێت لە bridge circuit ێ balance یکە لە شوێنی تاریک balance یکە بی بە شوێنێکی ڕووناک دەبینێ کە بەزەرەکە دانەبێت جەڵەسێ دەکات. حەساسێکی زۆر ئاسان دەتوانین دروستی پێ بکەن. فکرەکەی زۆر ئاسانە. ئەوەیان بەستە بۆ ڕووناکی بەکاردێت. طبعا هەموو photocell ەکان هەیە. Photocell بزانم چیە؟ Photocell ئەو حەساسانەی کە دادەندرێت بە شەو گلۆپ پێ دەکات بە ڕۆژ دەکوژێت پێ دەڵێن photocell. هەموویان شتێکی ئاوای تێدایە، ئەو LDR تێدایە. کاتێک کە بە ڕۆژ تیشک لێی دەدا دەکوژێتەوە، وا داناوە relay ەکی وا لە بۆ داناوە کە relay ەکە بکوژێتەوە. بە شەو کە تیشک پێ نامێنێ relay ەکە پێ دەبێتەوە، گلۆپەکە پێ دەکاتەوە. Example یەکەم کە وەرگرین بە Consider using a Wheatstone bridge having R1 200 ohm, R2 2000 ohm to measure a resistance Rm. The bridge is balanced by adjusting R3 until R3 is 250 ohm. یعنی تزانێ لێرە circuit مان نەدایە لەسەر ئەساسی ئەو ڕسمە دەڕۆن. باشە ئەوەیە قیمەتەکان چەندە؟ R1 200 ئۆم، R2 2000 ئۆم. R ی سێیەممان دەڵێ عیارمان دا، adjust مان کرد، کە زیاد و کەممان کرد هەتا bridge ەکە بۆ balance. کە بووە balance دێ قیمەتی R X دەدۆزینەوە. R X. طبعا bridge لە خۆڕای بە قیمەتی عەشوایی نابێتە balance، دەبێت و بەرگری دایمە یەکێک لە قۆڵەکان بەرگریەکی گۆڕاو تێبێ، گۆڕاو قیمەتەکەی بتوانانی زیاد و کەم بکەیت. کە زیاد و کەمت کرد وای لێ دەکەی هەتا تەزوو بە galvanometer ەکە دانابووە. ئەگەر ئەوتان بینەوە بەرچاو تەجروبەتان کرد لە مەرحەلەیەک یان نابوو Wheatstone bridge ەکان کردتان نیە ستان دەکرد لەسەر تێلەکە ئەو بڵێن wire ەکەتان لەسەر تێلەکە دادەنا دەتان گۆڕی لەولا لە ئەولاوە نیە هەتا قیمەتێکی یەکسانی. هەتا galvanometer ەکە تەزووی پێدانەدەڕۆی وایە؟ یعنی چی کە تەزووی پێدانەدەڕۆی؟ یعنی balance. خۆی ئەو تێلە بەرگریی گۆڕاوە کە تو کە دەجوولان لەسەر لەبۆ سەر بەرگری دەگۆڕی، بەرگری ئەو لایە باڵی کە دەتینا بەرگری ئەو لایەت کەم دەکرد ئەو لایەت زیاد دەکرد، کە دەتێنا ئەو لایە بەرگری ئەو لایە زیاد دەکرد ئەو لایەت کەم دەکرد، هەتا لە نقطەک دەدیتەوە هیچ تەزووی پێدانەدەڕۆ، ئەو نقطەی balance دەکەیت. ئەجا ئەو کاتە تو بە بەرگر نەب، یعنی قیمەتی بەرگرت نەدەگۆڕ، بە L قیاست دەکەن، وەنیە؟ L 1 و L 2. لەبەرەوەی بەرگرەکە بە uniform دابەش بووە لەسەر ئەو مەترە پێمان بێت، دەتوانانی بە L ش بکەیت، چونکە بەرگرەکە بە uniform دابەش بووە لەسەر هەمووی. بەس هەر چونکە ڕێژەیە، با بڵێن گەورە 3000 ئۆم بی، 3 کیلۆ ئۆم بی، ئەو لایە 2 کیلۆ ئۆم بی، سێ لەسەر دوو تا یەک و نیو، نییە؟ بە درێژیش دەبێ هەمان ڕێژەی هەبێ، ڕێژەی درێژەکانیشان هەمان ڕێژەی هەیە. کەواتە ئێستا دەڵێت چمان کرد بەرگری سێمان adjust کرد، یعنی گۆڕیمان هەتا balance مان دیتەوە لە قیمەتی 250 ئۆم. ئایا بەرگری RM ەکە چەندە؟ طبعا لەو ئەگەر ئەو پرسیارە بێنمەوە بەبێ circuit کەستان ناتوانن حەلی بکەن، بەبێ circuit تان نەبن. نازانی کام نازانی بەرگرەکان کامە شوێنن. ئەو R سێ کە balance دەکا بەخۆت دەدەیەنی ئەویش ببینی. نە، ئەوی دەدەن. دەدەن. دەبێت circuit تان بدەنەوە. ئەم لێرە کە نەماندایە لەسەر ئەساسی slide ەکەی ترە. باشە؟ قانونەکە R X ەکە چ بۆ گوتمان دەکاتە R دوو R سێ لەسەر R یەک. وابوو؟ ئاگاتان لێبێ ئەو قانونە سابت نییە، هەر circuit ە قانونێکی تایبەت بە خۆی هەیە. شوێنی R ەکان بگۆڕم قانونەکەی دەگۆڕێت. دەدەگەن؟ ئەو قانونە کە دەرچوو ئەوەیان لە بۆ circuit ێکە، لە بۆ ئەو circuit ە. ئێستا وەرە ئێرە بکەمە دوو، ئێرە بکەمە سێ، قانونەکە دەگۆڕێت. بەڵام بە شتێکتان پێ بڵێم کە زۆر بە ئاسانی بتوانن هەموو جار قانونەکە ببینەوە. دائما بەرگری ئەو قۆڵە جاران بەرگری قۆڵی بەرامبەری یەکسانە بە ئەو بەرگری جاران ئەوە. پێویست ناکەنەوەی بەرامبەری وێکی هانە، ئەوەیان ئەوەیە. R X. کەواتە R one R X یەکسانە بە R دوو R X. ئەگەر جێشیان بگۆڕم لەرە لە R X بیم لێرە دوو بیم لێرە، یەکسەر تو بە ئاسانی دەڵێ R یەک R دوو یەکسانە بە R X R three. واضحە؟ کەواتە لەسەر ئەساسی ئەو ڕسمە RM ەکە دەکاتە چی؟ دەکاتە R دوو R سێ لەسەر R یەک. R دوو سێ و یەکم داوە قیمەتەکان تاویست کەینەوە دەکاتە چەند؟ 2500 ئۆم. کەواتە ئەگەر بەرگریەکت هەبێت، ئەو بەرگرانەت لە پێش بێت، لە circuit ەکە دابنێ، ammeter ێک دابنێ لە بەینیان لە point ی C و D دەبینی هیچ تەزوێکت لە بۆ ناخۆێتەوە، تەزوی سەری صفر دەبێت. تێگەیشتن؟ جێ تێنەگەیشتن؟ تێگەیشتن؟ دوو نانە پێشەوە بوو. Example چیتر؟ کراوە؟ Consider using a Wheatstone bridge having R1 200 ohm. با دابنێ Wheatstone bridge ێکمان هەیە، R یەکەکەی 200 ئۆمە، R دووی 2000 ئۆمە، هەمان قیمەتی بڵێن پێشتر، example ی پێشتر. To measure resistance RM of a temperature sensor، یعنی RM ەکە چییە؟ لەناو sensor ێکە کە sensor ی temperature. Suppose the resistance of the temperature sensor Rm is in ohm is related to the temperature T in Celsius by the equation RM دەکات 1500 plus 25 T. یعنی ئەو sensor ێک کە دانراوە لە یەکێک لە قۆڵەکان لە arm ەکان وەکو temperature sensor بەکارهاتیە، بەرگرێکی لە ناوە، عیلاقەی بینی بەرگرەکە و temperature ەکە چۆنە؟ ئەو عیلاقەی قیمەتی بەرگرەکە دەکە 1500 زائیدەن 25 T. کاتێک ئەوە بە ئۆم بێ، ئەوە بە سلسیوس بێ، بە سیلیزی بێ. The bridge is balanced by adjusting R3 until R3 equal to 250 ohm. What is the value of the temperature? ئایا قیمەتی temperature ەکە دەبێت چەند؟ لە چ temperature ێک ئەو circuit ە balance دەبێت؟ هیچ فکرێکتان هەیە لەسەری؟ جارێ واز لە temperature بێنە، دەبێت سەرەتا چ بکەمە من؟ RM زانم لە چ بەرگرێک balance دەبێ وەنیە؟ کە RM دۆزی وەرێ لەدادنێت تێکێ زەحمەتە؟ کات RM دەکات دەکە R2 R3 لەسەر R1، R ەکان دابنێ کە 2500 ئۆم، 2500 ئۆم لێرە دابنێ دەکاتە چەند؟ 1500 plus 25 T. 1500 بینە لای دەکا 25 T یەکسانە بە 1000. T دەکات کە 1000 دابن 25 دەکات چ؟ دەبێت سێلسیەس. چ پلەی سیلیزی دەکات؟ کەواتە لە دەرەجە حرارەی 40 دەرەجە، 40 دەرەجەی سیلیزی ئەو bridge ە balance دەبێت. لو وقت درجة لە وەختا جەرەس لێ نادا، ئەگەر جەرەس دانا لە چلی لێ نادا، لە چلی لێ نادا، چونکە وەکو alarm دانەنرا ئەو circuit ە لێ ناتوانێت بڵێ ئەوە جەرەسێ بدات، چونکە بەس وەکو temperature sensor بەکارهاتیە. لەو temperature ەکە هەر دەیخینتەوە ئەو شتێ نییە. هەر دەیخینتەوە، ئەم temperature لەوە دەخوێنێتەوە، ئەوە زیاتر لەبۆ پێوانەکردنی پلەی گەرمی. مامۆستا بە پێی کامە ڕسمیە؟ هەمان ڕسمەکە یەکەم چۆن bridge ەکەی. ئەگەر جێ R ەکان بگۆڕن لە ڕسمە چی؟ مەسەلەن تو ڕسم نەدایە، بەس ڕقەمەکانت دایە. نابێ، دەبێ ڕسمم دابێ. R ەکان دەبێ ڕسمم دابێ. ئەگەر ڕسمم نەدابێ بە تەعریف لۆتم کردیە. پێت دەڵێم point A B C D. ئەندازیار ها تەعریف دەکەم. دەڵێم 4 point مان هەیە A B C D. نا، مەبەستم R ەکانە، جێیان بگۆڕ احتیاجی ئەگەر ڕسمم نەدابێ. آخر دەبێ بتەم، ناکرێ لە خۆڕایە شوایی دابوون. ئێستا ئەو پرسیارانەی دیکە. ئەوانەی کە دەمدایە لێ بە قسە پێتان دەڵێم، هەموو لەسەر ئەساسی ڕسمی یەکەم. یعنی هەر یەکەم، دووەم، سێم؟ بەڵێ، هەموو هەموو example ەکان لەسەر ئەساسی ئەو ڕسمی چۆن bridge ەکەی، ئەو circuit ەیە. بەس مەبەستم دەگۆڕێ قیمەتەکەی؟ تەمان دەگۆڕێ شوێنەکان دەگۆڕێ. بەس غەڵەت نابی؟ چۆن؟ بگۆڕدرێ؟ غەڵەت دەبێت. غەڵەت دەبێت. لە balance تێک دەچێت bridge ەکە. دەبی دیسان balance بکەی ئەگەر جێک بۆ. ئەخە پرسیارەکە تێک دەچێت. Consider using a Wheatstone bridge having R1 200 ohm, R2 2000 ohm. هەمان قسەکەی تازە RM مان لێ بۆ، قیمەتی RM مان دۆزیەوە کە RM temperature sensor ە. Suppose the resistance of the temperature sensor RM is in ohm related to the temperature T in Celsius by the equation. هەمان equation تازە. ئەلێ لە پرسیارەکە دەست پێ دەکات کە چی بووە. The temperature is expected to vary over the range صفر لە 100 degree نییە؟ یعنی ئەو temperature sensor ە range ەکەی چۆنە؟ temperature مان لە صفر لە بۆ دەخوێنێتەوە تا 100 دەرەجە، صفر تا 100. ئایا دەبێ range ی بەرگرەکە چەند بێ؟ Over what range must R3 vary in order for the bridge to measure the temperature over the range صفر لە 100. دەبی ئەو R3 لە چەند لە بۆ چەند بگۆڕێت هەتا من بتوانین دەرەجە حرارەی صفر هەتا 100 لە بۆ بخوێنین. یەکەم جار بە یاسای R1 RM لەسەر R2 ئەو R3 دەدۆزینەوە؟ RC داواکراوە. ئێ بەڵام RM یشی نییە. وایە؟ هەر ئەو RM ەی پێشتر بەکارهێنی؟ 0 و 100 لە قانونات. 0 دادەنێ جارێک RM دەبینیەوە، دادەنێ RC یەک دەبینیەوە، ئەو minimum ەکەیە. 100یش دادەنێ RM ەچکە دەبینیەوە. دوو قیمە، چونکە مادام temperature ەکە range ە، temperature ەکە خۆش پێ دەڵێ over what range must R3 vary، لە چ range ێک بگۆڕێ، لە چەندە بۆ چەند. یەکەم جار دەبێت temperature ەکەی دانێەوە. دەبێت temperature دابنێ، RM ببینیەوە، ئەجە دوای RC ببینیەوە. پرسیارە لێگەڕێن ئەوە حل بکەن، باشە؟ تا کەس پرسیاری هەیە؟ طبعا DC هەر ئەوەندە، زیاتری تێدا نییە. هەر bridge ێکمان هەیە لە چوار pole و balance دەبێت کاتێک کە ڤۆڵتی point ی C یەکسان بێت بە ڤۆڵتی point ی D، هیچ کەی تێدا نییە. لە چوار زیاتر نابێت؟ نا، چوار pole دەبێت. Bridge circuit لە چوار pole پێک دێت.